ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ و لەم ستۆدیۆی باخەماندا لەگەڵ هاوکارم لانە و شێف پێشڕەو پرۆگرامێکی زۆر تایبەت ئامادەیە، بینەرمان بن تا کۆتایی بەرنامەی. جا سڵاوتان لێبێ و ڕۆژێکی نوێتان باش. سڵاو لە تۆش بەیاری، ڕۆژێکی نوێی تۆ باش، ڕۆژێکی نوێی شێف باش، ڕۆژێکی نوێی هەموو ئەو بینەرە ئازیزانە باش کە ئێستا بینەری پڕۆگرامی ڕۆژێکی نوێن. ئومێد دەکەین ئەمڕۆتان ڕۆژێکی پڕاوپڕ لە جوانی بێت، پڕاوپڕ لە وزە بێت، لە ئەرێنی بێت بۆ ئێوە. ئەمڕۆ هەر پلانێکتان هەیە زۆر بە باشی کۆی پلانەکانتان بەڕێ بکەن. ئەمڕۆش پڕۆگرامەکەمان بەشێکی لەگەڵ شێف هەیە، کۆمەڵێک خواردنی جۆراوجۆرمان پێشکەشەکا، دڵنیام کە ئێوەش سوودێکی باشی لێ بینن، بۆیە تا کۆتایی پڕۆگرام ئومێد دەکەین لەگەڵمان بمێننەوە. با بچینە لای شێف خۆی بۆی کە بزانین ئەمڕۆ ئەو خواردنانەی کە بەنیازە ئامادەی کا بۆمان چی و چین. شێف سڵاو لێ بێ و بەیانی باش بێ. سڵاو لە تۆ لانا، هیوادارم باش بیت. سوپاس. ئەمڕۆ ئەرەق ناکەی تۆ؟ من نایکەمەوە. من هەر خەریکم کاک وا ئاساییە، بە گەرما ڕاهاتین، ئێمە بە گەرما ڕاهاتین. باش. شێف ئەمڕۆ دوو خواردنمان هەیە، یەکیان دیمەشقیە، یەکیان هندیە. هەردووکی بە مریشک ئەکرێت. هەردووکی بە مریشک ئەکرێت. واتە ئەمانەوێ ئەوە لە بیرانە بگەینین کە مریشک ئێمە بە چەند دەستوریکی کەم خواردنەوەمانە، بە برجاوی، بە کوڵاوی، بە سوورەکراوی. ئەمانەوێ چەند شتێکی کە چەند شتێکی ئیزافە بکەین، شتی تازە، شتی خۆش خۆش تامی. یعنی من زۆر زۆر معجبی کاریم کە کاری یەکێکە لە دەرمانە هەرە زۆر خۆش و تایبەتەکانی هندستان. جا بۆ مریشکیش زۆر بەتامە. زۆر تایبەتە لەگەڵ مریشکا زۆر گونجاوە. هەندێ بۆن و تام هەیە لە مریشکا تۆزێک نەشازە بۆ ئایمەی کورد، بە تێکڕا ئەو تام و بۆنە نایەڵێت کاری. پێم وابێ هەر مریشکیش ئەوەندە بەهارات زۆر وەرەگرێ و خۆش ئەچێتە تێکەڵێ بێ. یعنی دوو شتی زۆر گونجاون بەیەکەوە. زۆر کاری کاری ئەمڕۆ زۆر کاری بەکارێ هێنی. من بە تێکڕا زۆر تایبەتە بۆ من، زۆر زۆر شتێکی نادرە لای من، لەبەری لەگەڵ هەموو خواردنێکا گونجاوە، لەگەڵ کوڵاو و سوورەکراوە و برژاو و لەگەڵ هەر هەموو شتێکا گونجاوە. بەس بە تایبەت ئەمڕۆ بە کرێم و بە کاری مریشک ئامادەکەین و شێوازێکی تریشمان هەیە. ئەم شێوازەیان با هەر لەسەر ئەمەیان بمێنەوە، ئەمەیان بە کوڵاویە، بە سوورەوکراویە، بە برژاویە، بە چ شێوازێکە؟ تەقریبەن هەردوو خواردنەکەمان هەم سوورکردنەوەی تایە هەم کوڵانی تایە، واتە ئەبێ هەم سوور بکرێتەوە هەم قوڵپێکیش بە ئەو خواردنانەی لانە. من پێم باشە ئاماژە بە شتێ بەم، ئەو خواردنانەی کە بەهاراتیان تایە وا باشترە قوڵپێک بات بۆی تامەکان تەواو تێکەڵاو بێت. یعنی بە بەهاراتەکەەوە، بە تەنها بە سوورکردنەوە تێکەڵاو نابێت. ئەی ئەگەر ماوەی چەند کاتژمێرێک یاخود ڕۆژێک بەر لەوە کە تۆ بتەوێت مریشک ئامادەکەی، ئەگەر هەموو بەهاراتەکانی پێوەکەیت و دواتر هەڵیگری، ئەمە پێویستی بە قوڵپە؟ هەم ناسکتری ئەکاتەوە، بە تایبەت ئەمە لەگەڵ گۆشتی ئاژەڵی گەورەیە بۆ حوکمەی چڕی زیاترە، درەنگتر ئەبرژێت و لە ئاژەڵێکی گەورەیە تەسەورەکەم بە بڕای من 2 کیلۆ 3 کیلۆیەکی ئەتوانی بۆ شیش بەکاربێنی، ماباخکێکی بۆ بەژان تۆزێ قورسە بەکاری بێنی. زەیت یەکێکە لەو شتە باشانەی کە وا لە گۆشتەکە کات ناسکی بکاتەوە، ئاوی تەماتە، لیمۆ، سیر و پیاز و هەندێ شت، یانی بە پێی تەبیعەتی کەسەکە. کەواتە مریشک بە دوو جۆر، بە دوو شێواز لێنێین. ئەمڕۆ بە دوو مریشکی یەکەمیان وتمان مریشک بە کاری لەگەڵ ئەو کرێمەکە. کرێمە. بەڵێ. پێکهاتەکانی چی چیمان پێویستە؟ کاریە، مریشکە، بەڵێ. کرێمە، کرێم double، double کرێم واتە پڕچەوری، پڕچەوری، پیاز و قارچک، پێکهاتەی سەرەکی. بەڵێ. ئەوەی کامێنێتەوە لەگەڵ داو دەرمان و بەهاراتە. شێف ئەمەوێ لەسەر ئەم کرێمە کەمێک قسە بکەین، ئەگەر بێت و ئەم کرێمەمان دەست نەکەوێت لە نێو چێشتخانەکانی خۆمانە چ شتێک هەیە کە تێکەڵ بە یەکی بکەین دواتر ئەو کرێمەمان لەو بڕوایەم شیری بە فلتەرانە ڕۆشتوو، شیری بە فلتەرانە ڕۆشتوو ئەو ئیشەت بۆ ناکات، بەس چەورترە تۆزێک باشترە ئەتوانین بڵێین. شیر و ئارد تێکەڵ کەن. شیری خام ئەڵێی مەبەستە شیری خامە؟ شیری ئاسایی خۆمان. ئاسایی. بەس شیر جۆری هەیە ئەوەی کە لە بازاڕا هەیە بە فلتەرا ڕۆشتوە پێشتر پاستوریزە کراوە یانی چەوریەکەی لێ گیراوە تەواو کەمترین ڕێژەی چەوری تیا، بەس شیرە ئاسایەکەی خۆمان بە تایبەتی ئەگەر ئی ئاژەڵی گەورە بێت ئیشی ئەوەت 100% بۆ ناکا، بەس هەر تۆزێک یانی نزیکە لەوە. نزیکە بێتەوە. باش مریشکی دووەم. مریشکی دووەم دیمەشقیە، ئەویش هەر لەگەڵ بەهاراتە، ئەو لەگەڵ کرێمە، کاریەکە لەگەڵ کرێمە تێکەڵاوەکەین، بەس مریشکە دیمەشقەکەمان لەگەڵ تەماتەی، ئەمەم جۆرێک تەماتەیە، بەڵێ بەڵێ شتێکە لەو بابەتە، جۆرێک تەماتەیە کە نەدۆشاوە. نە تەماتەشە. نە تەماتەشە. واتە ئەمە بە ئامادەکراوی هەیە؟ بە ئامادەکراوی هەیە خۆش دەتوانی ئامادەکی. تەماتەکە پێم وابێت ئەڵێ گڵۆفی چی پێ نازانم. جۆرێک تەماتەمان هەیە ناوی بەرسیمە بە زمانەکەی خۆمان. من لە پیتزاکەشا لە یەکەم پرۆگرامان ئاماژەم بۆ کرد کەمترین تەڕی تایە. زۆرترین گۆشتی هەیە تەماتەکە. ئەیکەینە کەمێک ئاوی گەرمەوە توێکڵەکەی لێکەینەوە. قاش قاشەکەین هەمان شت دەرەچێتەوە. مریشک و ئەو تەماتەی کە ئیڵێی لەگەڵ کاری دارچینی، پاپریکا، ئاڵەتی ڕەش، کەمێکیش زەنجەبیل و زەردەچەوەشمان بیر نەچێت. ئەی ئەمانە؟ ئەوانە قەیسیمان پێویستە بۆ دیمەشقیەکە، بڕوکلی، گێزەر و تەماتە. شێف ئەمڕۆ هیچ زەڵاتەیەکمان بۆ دروست دەکەی تۆ؟ من ئاگام لە قسەی ئێوە. وەستا نا خواردنی ئەمڕۆ زەڵاتی لەگەڵ ئەخورێ؟ دیمشقێکە و کاریەکە بە تێکڕا هیچیان موساعید نین بۆ زەڵاتە. واتە ئەگەر برنج هەبێ باشە، ئەگەر سەمون هەبێ باشە، ئەگەر نان هەبێ باشە. بەس ئەگەر زەڵاتە هەبێ و نەبێ هیچ لە دوو خواردنەکە ناگۆڕێ. زۆر زۆرم حەز لە زەڵاتە یانی مەناعەتم نییە بە هێلکەڕۆنیشەوە زەڵاتە بخۆم. زەڵاتەکە شتێکی باشە خواردنێکی تەندروستە لەو بڕوایەم شتێکی قورس نەبێت. باشە من زەڵاتەکەتان تەماتە لایە ئەوە دەستکێش هاتوانێ ئەگەر لە لەو بڕانە کەم نەکەیتەوە کە شێ بەکارێنێ بە خواردن. ڕاستە ئەوە قسەیە وایە. بە عەدەد هاتووە. هەم بە عەدەد هاتووە. ئەڵبەتە ئەگەر من پێم باشە ئەم بەرنامانە کە دابەزێت لە سۆشیال میدیاکانی خۆم یا ئەوانەی کورسات لە ژێرەوە بۆمان بنووسن بینەران ینی بەرنامەی داهاتوو چی بکەین؟ بێگومان. باش ئەگەر کار بکاتەوەی کە زەڵاتە تایبەتیشی هەبێت ینی خەڵک جازب بکە خەڵک ڕاکێشێت من لەو بڕایم تا 300 جۆر زەڵاتە توانام هەبێت. کاتمان زۆرە. بەڵێ بەڵێ. شێف با ئێستا وردە وردە دەست پێ ئەکەین. سەرقاڵی یەکەم جار بە چی دەست پێ ئەکەین؟ مریشکێکمان هەیە پێست ئەڵبەتە بەکارئەیەنی بەکار مریشکی نایەنی؟ کوردی خاڵسە ئەچینە سەرەوە ئەری پێست لێ ئەکەیتەوە یان؟ پێش هەنگاوەکان ئەکەویتەوە زۆر ئەو کێشەیان باشە هەیە لەگەڵ بڵێ. تاکەکان. من ئەمەوێ بینەرانمان هەنگاوەکان وا باشترە بە بڕوای من مریشک ماسی گۆشت بە شێوەیەک کە کڕیمان پێشەوەی بێنرێتەوە ماڵەوە پارچە نەکرابێت خۆمان پارچەی بکەین. بۆچی؟ کەمترین بەکتریا ئەگرێت، کەمترین جازبیەتی بەکتریا ینی سێ یەکێک لەو شتانە پیازە بۆ نمونە پیاز کە لەتەکرێت بەکتریا ڕاکێشێت بەڵێ مریشکیش بە هەمان شێوە ینی وا باشترە کەمترین هەوا لێی بات. پارچەکانی. زەردەواڵێک چوە ناوی پێتەوە نەیە بەس ئەوە کێشەیەمان هەیە هەنگ و زەردەواڵەمان ڕۆژێک هەرە بێ پێمانەوە باونێشێ. من لە پرۆگرامی پێشتریش هاوتم وتم تکایە ئەگەر گوێتان لە سەوتێکی نەشاز بوو. ئەو زانە. بۆ ئەو شەرحکردنەکە من چەقۆی بچووک بەکارێنم ئەمانە تۆزێک ینی پێم باشە چەقۆکە بچووکتر بێت پێویستمان بە سنەکەی ئەبێت. کەواتە بۆ کاریەکە ئەری ببوورە پێتەبڕم بۆ کاریەکە سنگەکەی بەکارێنین باش بۆ دیمەشقەکەمان داماسکینۆکە ئەوە بەکارێنین ڕانەکەی بەکارێنین تۆپەی ڕانەکەی. ئێستا کەواتە ئێمە مریشکی یەک سەرەتا مریشکی کارێکە بەڵێ. دروست دەکەین. بەڵێ. بۆ مریشکی کارێکە بینەران بیرتان ئەخەینەوە پێکهاتەکان پێویستان بە مریشکێکە ئینجا شێف داوای مریشکێکی کرد تۆزێک قەڵەو بێ. گۆشتن. گۆشتن بێ نزیک بە 3 کیلۆ. بۆ ئاری داوای ئەوەمان کرد. پێمان بەس شتەکەی گەورە. ئەم مریشکە مەسڵەحەی خۆمان ناسکتر بێ گۆشتەکەی بچووکتر بێ گۆشتەکەی ناسکترە گەورەتر بێت تۆزێ بەتەمەنتر و ئەوە بێت گۆشتەکەی تۆزێ جڕترە بۆ پێی کە سووریش یەکینەوە ئەشی کوڵێنین بۆی تۆزێک دانگیر بێت باش بۆ کاری یعنی بە بڕای من وا خۆشتر هەشا وا حەزی لێ نییە بەس من خۆم قەناعەتم وایە کە وا خۆشتر بێت. مریشکی کاری پێکهاتەکانتان بۆ دووبارە ئەکەینەوە مریشکێک باسێکات سنگەکەی بەکارێنین بۆ کارێکە. بەم جۆرە سنگەکەی ئامادە ئەکەین پێویستمان بە ئەو ئەوم هەر بیرە چی ئەو شتە کەرە کرێم. کرێم ئەو کرێمەیە کە ئەڵێت چەوری زۆرە زۆر بێت کرێمێک چەوری زۆر بێت ڕەنگە لە مارکێتەکانە پرسن بزانن بەم جۆرە گۆشتەکەی سنگەکەی ئامادە ئەکرێت بچوک بچوکە جنرێ ئەو شێوەیە وەکو بڵێی بۆ شیشەی زوو. گرنگیش نییە بچوک بێت. ئەڵێ بۆ شیشەی جنی ئەگەر ئاری من لە پرۆگرامی پێشتریشا وتم اختصاصەکەی خۆم باربیکیوە برژاندنە. ئاخر ناڵێ واتە هەر دەستی بۆ ڕاهات. هەر دەستم بۆ ڕاهات واتە لە هەمووی ئەچێتەوە سەر ئەوە. دەی هەموو ڕێگە چێتە سەر بانە. هەمووی ڕێگە ئەچێتە سەر بانە. چی ترمان پێویستە بۆ کارێکە وتمان؟ وە هیچ کە کاری، کرێم، مریشک، پیاز، قارچک ئەمانە شتە سەرەکیەکان ئەڵبەتە finally لە کۆتاییا کەمێکیش کەرەوزمان ئەم ئەم هینە بێنمە ئەم لاوە مریشکە بۆی تۆزێک دەرکەوێ لە کام لە بۆ کام کامێرەی هاوکارە بێتە ئێرەوە. زۆر باش ئاری تۆ چەند پرۆگرامێک لەگەڵ شێفا بەشدار بووی فێری هیچ خواردنێک بووی لە شێفا؟ بەڵێ. زۆر باش. حەزەکەی یەک بە یەک خواردنەکانە بۆ دووبارە ئەکەم. بۆ نموونە؟ بۆ نموونە تاکۆ. فێری تاکۆ بووی. تاکۆیەکی بە شێف لەوانە تاکۆ تۆ لێرە نەبووی؟ بێگومان تاکۆ لێرە بووم. لێرە بووی؟ بەڵێ. بابا لێرە بوو شێف. لێرە بوو؟ تاکۆ لێرە بووم. بە شێف نازانم تا ئێستا بۆی دووبارە نەکردوینەتەوە. بەیانیانەوە با بۆ جگەرە خواردن. بەڵێ جگەرە نا بۆ جگەر جگەر عەفو ببورە. ئەی وڵام باشە بەم بەیانیە فرێ. مریشکەمان ئامادەیە سووریەکەینەوە ئەڵبەتە ئەتوانین ئەم بەرین بۆ لای تاوەکە ئەتوانین تاوەکەش بینین بۆێرە ئەم بەرین باشترە. شێف ئەو مریشکە جگەرەکەی کوا؟ ئەو مریشکە جگەر هاوکار ئەڵێ جگەریشی بۆ دانابوو شێف. وەڵای دام پێش بەرنامەکە بۆ جگەرە لێنێین. شتێکی وام گوێ لێ بوو. وانیە بەڵێ شێف؟ وابوو. دەستە خۆش وتم بێ. وتم لانە هیوایەتی جگەرە بانکە باوت و جگەرەی بۆ ئەوە بکەم دەستە وتی ئەم خۆش بێ. بەیانیە خواردوێتی. ئەم بەیانیە خواردمان بێ شێف. بینەرانمان بێ بینەرانی ناخۆش ئازیز بێگومان. ناخۆش. کەواتە ئەمڕۆ ئەوانەی هەوادارانی مریشکن خۆم ئاسا با بینەری ڕۆژێکی نوێ بن، مریشک بە دوو شێوازی جیاواز ئەخۆن. باشە شێف ئێمە هەرێ گوشتی زۆر کوڵێنین. زۆر تازە من لەو بڕوایەم لەو بڕوایەم کە دوای دروستکردنەوەی سوپاسم بکەن. باشە لەو بڕوایەم. شێف ئێستا تۆ چی کرد سەرقاڵی چی بووی لەوێوە؟ کەمێک زەیتمان کردە تاوەکە و مریشکەی بۆ زیاکەین و وازی واتە دێنین سەر ئاگرێکی کز. سووریەکەینەوە باشە ما بەجێ هێڵین لەسەر ئاگرێکی کز بۆی بەڵێ. هێواش هێواش بەڵێ. سوور بێتەوە. ئەوەی کە زۆر گرنگە باش. ئێستا کەمێک خوێی پێوە بکەم. زۆر باشە. بۆ مریشکی دووەم شێف ئەڵێ ڕانەکە بەکارهێنین واتە بۆ کاریەکەی یەکەم سنگی بەکارهێنا بۆ دیمەشقیەکە ڕان بەکارەهێنێت من دڵنیام بۆیە داوای مریشکی زۆر قەڵەوی کردو بۆی بتوانین گۆشتەکەی ببینین یعنی دەرکەوێت لە نێو خواردنەکەشا ئەگینا بە پارچەکانی تری مریشک ناکرێ. ئەی گەر کەسێک بۆ نمونە بۆم خواردنەی دووەم هەر حەزی لە سنگ بێ لە مریشکە ئاسایە سنگەکەی بەکار بێنێ؟ من لە پرۆگرامەکەی پێشتریشا لە بەرنامەکەی پێشتریشا ئاماژەم بە شتێک کرد هیچ شتێک لەم شتانە ئەگەر لەگەڵ حەز و تەبیعەتی تۆیان نەگونجا زۆر زۆر ئاساییە بیگۆڕیت واتە تۆ ئەی خۆیت ئیتر تۆ چۆن بڕیاری لەسەر ئەی بخورێت ینی من ناتوانم بڕوا بە کەسێک بکەم کە بیبەری تون ناخوا پێی بڵێم بیبەری تون بخۆ ینی ناتوانم ینی تۆ ئەبێ بە حەزی خۆت ئەم خواردنە دروست کەیتەوە جا شەرت نییە ئەوەی کە تۆ پێت باش نییە من پێم باش بێ پێچوانەکەشی بە تایبەت خواردن کە شتێکە پەیوەندی ڕاستەوخۆی بە شەخسەکەوە هەیە یانی جا من ئاوتت پێشیشەکەی ئەوە پێشش نەکەوتە من زان وەڵام مایەتەوە بەس با سا وەڵام ببەرەوە. پێست بەکارە هێنی تۆ پێست لێ ناکەیتەوە بۆ هەردووکیان ئەڵبەتە من خۆم لایەنگرێکی باشی پێستم یانی مریشک پێستەکەی خۆشە و بۆ پێی کە تامێکی باشیشی تایە چڕێکی باشی تایە بەڵگەشە لەسەری کە fresh ە. ئەمە بۆ سوورکردنەوە دیمەشقەکە ئەم تامەی خۆی پێستەکە یەکەم جار بە دیوی پێستەکەیا دەیانین تامێکی زۆر خۆش ئەیاتەوە بە خواردنەکە چوریکی تیا لە پێستەکەیا لە هیچ کام لە بەشەکانی تری هینا نییە مریشکان نییە. جا بە بڕای من هاشا حەزی لێ نییە دیسانەوە چینەوە. پێویستی ئەم مریشکە گەورانە پێویستی بەوەش نییە ڕۆن و زەیت و ئەمانە شیل تێکەی چونکە خۆی ئەو تا بڕێکی باش بڕێکی باش چەوری پێوەیە ئەڵبەتە. ئەو ئاماژەشم بە یەک شت نەکرد دەمارێک هەیە لەم بنی ڕانەیە ئەگەر دەربهێنرێت بە بڕای من زۆرێک لەم مریشکانە بەم شێوەیە زۆرێک لەم مریشکانە دەرزی لێدرێ هەندێکیان لە بن باڵی هەندێکیان لە ڕانی بە بڕای من ئەم دەمارەی تیانە بێ باشترە. ئەڵبەتە ئەم دەماری لێ دەرێ. دەماری نەشتەرگەری دووەمیش بۆ ڕانی دووەمیش دەربێنین. شێف دوای ئەمە چی ئەکەین؟ دوای ئەمە؟ دوای ئەمە. ئەویش وەکو ئەوی تر ئەخەیتە سەر ئاگرەکە. بەڵێ ئەیخەینە سەر. بەردەوام ئەبین لە پڕۆگرامەکەمان گەڕاوینەتەوە لای شێف. شێف دوابەدوای ئەو هەنگاوانەی کە نامان بۆ نموونە بۆ ئەو دوو جۆر مریشکە جیاوازەی کە ئەمڕۆ ئامادەیەکەین ئەو پارچانەی کە پێویست بوو خستمانە سەر ئاگر لەگەڵ کەمێ زەیت و خوێیە. چیتر پێویستە لە ئێستایا؟ ئەوەی کە پێویستە بۆ کارییەکە بۆ یەکەم دانێن پێویستمان بە پیاز ئەبێ لەگەڵ قارچکە سووریەکەینەوە. وەک سەرەتا پیازەکە بە تێکڕا و دوای ئەوەش قارچکەکە. باشە ئەمە بۆ هەردووکیان پێویستمان بە پیازە؟ بۆ هەردووکیان پێویستمان بە پیازە بەڵێ. زۆر باشە یەکی پیازێ. بەڵێ ئەتوانیت زیاتریش بێت یانی بەپێی خواستی بەپێی خواستی کەسەکە. ئەو کەسانەشی ڕەنگە زۆر کەس هەبێ پیاز نەخوا توان پیازی تێ نەکەن. بەڵێ وایە. باشە ئەمە لەگەڵ مریشکەکە دواتر سوورەکەیتەوە یان؟ ئەمە بە جیا سووری ئەکەمەوە. ڕاستەکەی تۆزێک ژەمەکەمان گەورەتر کرد. لەگەڵ مریشکە سوور بکرێتەوە خۆشترە لە بۆکسێکی گەورەیە لە مەنجەڵێکی گەورەیە لە تاوەیەکی گەورەیە کەمێک تاوەکە بەڵێ بەیەکەوە سوور بکرێتەوە هەرێ بەس واش نەبێت توانین تاوەیەکی جیای بۆ تەرخان بکەی بە جیا سووری بکەیتەوە دوای بیخەیتە سەر یەک بەیەکەوە تۆزێک تام تێکەڵاو بێت تامەکان تێکەڵاو بێت هەرەبێ بەس بۆ پێی کامە لە کۆتاییە کەمێک قوڵپێگەیە ئاسایی ئەگەر بەیەکیشەوە نەبێت دوای بۆ پێی کە قوڵپەکە ئەیا بەیەکەوە تامەکان بە تەواوەتی تێکەڵاوە بن. ڕاستە. لەبەرئەوەی لەگەڵ کرێمەکەیا باشە قوڵپەکەیە. شێف ئەبێ پیازەکە زۆر سوور بێتەوە چونکە ڕەنگە زۆر کات لە لێنانی گرنگ مریشکە نییە. پیازەکە زۆر گرنگ نییە. سوورەکەنە بۆی ڕەنگی مریشکەکەش. گرنگ نییە بەو پێیەی کە ئەمیش ئەبێ قوڵپێک بات وا باشترە یانی کێشە نییە گرنگ نییە زۆر دانانی باشە قوڵپەکە. کەواتە ئێستا وەکو شێف باسی لێوە کرد بۆ هەردوو جۆر لە خواردنەکە پێویستمان بە پیازە کە لە تاوەیەکی جیاترە پیازەکان سوورکەینەوە دوابەدوای پیاز پێویستمان بە قارچکە. قارچکە بەڵێ. ئەمەش بۆ هەردووکیان بۆ یەکێکیان؟ بەس تەنها بۆ کاریەکە ئێستا من خەریکی ئامادەکاریم بۆ بۆ ئەو مریشکەی کە بە کاری و کرێم دروست دەکرێت. زۆر باشە. شێف قارچک ئەبێ بشۆرێتەوە یان بە تەنها پاکرێت؟ ئەگەر قارچکە بە هەنگاوێکی زانستیانە دروست بوو بێت پێویست بەشتنەوە ناکات تەنها پاکردنێک ئەم کۆتایانەیە گەر پیسیەک ئەوەی پێوە بوو لەکەیتەوە تەواو بەس ئەگەر قارچکە کوردی بێت بە دڵنیاییەوە کە پێویستی بەشتنەوە هەیە پێویستی بە پاکردنێکی باش هەیە پێویستی بە شێف ئێمەمانان خۆمان ناگرین هەر ئەبێ ئاوێکی پیاکەین ئینجا بیخەینەوە. وا باشترە لە هەموو حاڵەتێکا گەر بشۆرێتەوە باشترە ئێستا من تێکڕا بە تەواوی ئەو سەوزانەی ئێرە ئەمەی ئەشۆمەوە پێش ئەوەی دایبنێم ئەڵبەتە منەوە زیاتر لە چەند سەعاتێکە لێرە دانراوە ئەوە بۆیە ڕەنگی وا تێکچووە. شێف لە پێش کاتژمێر حەوتەوە یەت بۆ کورسات ئامادەکاری تەواوەکا بۆم شتانە دەست و چاوە خۆش بێ ماندوو نەبی. وەکۆ بینن شێف ئێستا سەرقاڵی قاشکردنی ئەو قارچکانەیە بە شێوازێکی زۆر تەنک و بەڵێ بەڵێ. وا باشترە. ئەمە لەگەڵ پیازەکە ئەمە لەگەڵ پیازەکە سوورەکەینەوە چاوەڕێکین تا سوورە بێتەوە باشە و تەسەورەکەم لەو بڕوایم دە دەقە دوانزە دەقەی باشە لە هەنگاوەکانی تریشا دواترە گەڕینەوە لای تۆ. زۆر باشە بێگومان ئێمە بەردەوامە بین لەگەڵتان وەکو پێشتریش باسمان لێو کرد ئەمڕۆ شێف دوو خواردنی جیاوازمان بۆ دروست دەکا شێف ئێستا گەیشتووی بە کوێی خواردنەکان مریشکەکان پێ گەیشتووە یاخود هێشتا ماوێتی؟ لە کۆتایی نزیک بۆتەوە ئەڵبەتە مریشکە و پیازەکەمان کە سوور کردەوە ئەوە تەواو تەواو سوور لەگەڵ قارچکەیا و ڕانەکانیش بە تێکڕا هەمووی سوور بۆتەوە ئەوەی کە گرنگە ئێستا پێویستمان بە پیازی سوورە بۆ سەر دیمەشقەکەمان. ئەها باشە واتە ئەو مریشکەیان ئەوەی کە لەگەڵ تەماتەکەیا بەکارتێنن؟ بەڵێ. بۆ ئەوەیان پێویستمان بە تەماتەی سوورە لەبەرەی بە تێکڕا خواردنێکی پیازی سوور ببورە. وتە چی ئەمڕۆ؟ باشە دوو خواردنمان هەیە مریشکی دیمەشقی لەگەڵ مریشکی کاری هندی هندی ببورە هندەکەم لێ تێکچوو ئێ هندەکە یعنی کاری تایە بەڵێ هندی کاری تەواو سەرت بەرچاو خۆی ئینەکەش ئەفغانیە کاری. 2500 ساڵ لەمەو پێش لە ئەفغانستان لە شوێنێک بە ناوی مۆهینجۆ. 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 دارۆیەکشی تیایە. ناوێکی دارۆش. تەبعەن پێ کاساڵم دارۆ لە کوێوە هات. شێف بە خۆشحاڵیەوە ئەو کاتانەی کە کارێکەکە یەکێک لە تایبەتمەندیەکانی ئەوەیە کە search ەکا بۆ بابەتێک. جا بابەتەکەی بۆ من ناردبوو بۆیە من وتم دارویەک ئەی شێف بۆ بۆ منی نانێری بۆ هەر ئاری مەعلوماتی هەبێ وەنیە؟ ئاریە وەڵایی ئەوە ئەبێ ئەو جاراوەژێ سەرینم مەکە تۆمەتبارم خەتای تۆیە. شێف نابێ ئەبێ کە بابەتێک کە بۆ ئاری نارد بۆ ئێمەشی بنێری. بە چاوان بۆ لەمەودوا. ئەوە فێڵی خۆمانە شێف هەر بەردەوام ئەبین لەسەرەوە. مەعلوماتەکان بەس بە لای خۆمان. پیازە سوورەکە. کردە بەسەر کامەیانە هەندەکەیان یان دیمەشقەکە؟ دیمەشقەکە. بەڵێ. باشە. شێف ئاری زۆر پرسیاری هەیە لەسەر خواردنەکان چونکە بەنیازە دووبارە و دەبارەشی کاتەوە ئەوە. لەو بڕوایە بۆی لانە لەبەریان گا. لەو بڕ ئەمەم لەبەری گا بزانێ شێف منیش بە دەمی خۆم نەڵێم منیش زۆر باش مریشک ئامادە ئەکەم بەس مریشک خۆرێکی خراپە. ئەوەی مریشک ناخۆشە. کێشەیەت هەیە لەگەڵ یا بەشە نایەڵێتەوە؟ خۆش لێنە بەس خۆی نایخوا. خۆم نایخۆم. ئەوە گرفتەکەی. ئەوە کێشەیە. وایە؟ ئەکرەم لە شتی کەیا حەقی بۆ کردۆتەوە. کاک دلێر چی؟ بەڵێ. ئەوە نایزانێ. شتێکی تر ئەڵێ. زۆر باشە شێف ڕۆژێک لێرە من زۆرێک لە برادەران پێم ئەڵێن ئەڵێن تۆ لەوانەیە خواردن نەزانی ئامادە بکەی ڕۆژێک من لەگەڵ تۆیا تۆ خواردنێک بکەم منیش خواردنێکی تر ئەکەم باشە؟ حەزەکەی من لەگەڵ ئاریا لێرە دانیشم تۆ لێرە بەڕێوە بەرە. نا نا بەڕێوی نابەم تۆ خواردنێک ئامادە کە منیش خواردنێک. خواردن دروست کردن هەرەوە نیە پیازێک و ڕۆنێکی بۆ داخ کەیت و بیخەیتە من با پیازێک و ڕۆنێکم بەرێ پیازێک و تۆزێ ڕۆنم بەرێ من هەموو یەکەم. تەواو ئێستا خورما ڕۆن چەنە خوێ؟ بۆ یەک کیلۆ خورما ڕۆن چەند عەیار خوێ ئەوێ؟ نایەوێ خوێ. خواردنەکانمان وردە وردە ئیتر بەرەو پێگەیشتنە ڕوات. بەرەو پێگەیشتنە ڕوات. جا بابەتی بەهارات. لەمەو دوا دەست پێ ئەکا. دەست پێ ئەکا. لە ئێستا بە دواوە. من بۆن ئەکەم نازانم لێرەوە بۆنی خواردنەکە ئەکەم بزانم هاوکارانم گەیشتوون بە چی و خۆیان مەشغوڵ کردووە. بۆنەکە خۆشە یان ناخۆشە لای تۆ؟ بۆنەکە زۆر زۆر خۆشە. سپاس. جا وابزانم لای ئێوە چی هەیە؟ لای ئێمەشۆ بۆنێکی زۆر خۆش جا دڵنیام تامیشی هەر بەو شێوازەیە دەست و چاوە خۆش بێ شێف سپاس. وەرە پێمان بڵێ خواردنەکانمان گەیشتووە بە چی کامیان ئامادەیە؟ دیمەشقەکە دوای ئەوەی کە پیازەکەمان تێکرد پیاز سوورەکەمان تێکرد تەبعەن مریشکە بە تێکڕا سوور بووەوە باشە. و ئەوەی کە گرنگە بیڵێم ئەگەر هاوکارانم لێرەوە کاکە بەرزان ئەگەر هاوکار بێت بتوانێت زۆر باشە. بەهاراتەکانی لەگەڵ ئەو میوانە بەڕێزانەیە کە گفتوگۆیە کرد وا گرنگ بوو ئەو کاتە تۆ بەهارات بکەی بە مریشکەکەوە پێم وابێ بینەرانیش بینیان ئەو کاتە تۆ چەند جۆرێکی جیاواز لە بەهاراتت بەکارهێنا باشە دوای بەهاراتەکە کە گرنگە دوای بەهاراتەکە چیمان تێکرد زەنجەبیل پاپریکا ئاڵەتی ڕەش دارچینی دارچینی خواردنی دیمەشقی و مەغریبی بە تێکڕا ئەبێ دارچینی تیاوێت زۆر زۆر خۆشە بەڵێ ئەوانەمان بۆ زیاد کرد ئەوەی کە گرنگە ئێستا بیڵین ئاوی تەماتەکە ئەو شتەی کە دۆشا و ئەوەکە تێمان کرد. ئاڵەتی ڕەشی خڕیشت بەڵێ ئاڵەتی ڕەشی نەهاڕاو بۆ پێی کە قوڵپێک ئەیات تامەکە و بەهاراتی زۆر زۆر تیادا و دەرمانی زۆر تیا بە بڕای من وا باشتر بوو. شێف من ئەو ئاڵەتە نەهاڕاوە بۆ فاسۆلیاش بەکارێنم. بۆ فاسۆلیاش خۆ بە تێکڕا بۆ شلە ئەوەی کە قوڵپەیە ئەوەی کە ئاوا لەسەر ئاگر ئەوە ئەکا ئەوە شتێکی خۆشە یانی تامێکی زۆر خۆشی هەیە. شتێکی لێ زانم. تۆز گێزەرمان تێکرد کەمێک sweet ە ئەویش هەر بڕی حەقی ئەوی ترەکاتەوە لەگەڵ بڕوکلیە و ئێستا دایئەنین بۆ ماوەی 5 دقە 6 دقەیەک قوڵپێک بات داوە دەرمانەکان بە تێکڕا تێکەڵاو بێت و ئامادابێ بۆ خواردن ئەوەی کە ماوەتەوە ئێستا لێرە بێڵێم دەسەکەین بە تێکەڵاوکردنی کارێک کە مریشکەمان ئامادەیە و پیاز و قارچکەشمان ئامادەیە تێکەڵاوێکین لە ناو دەفرێکی قوڵترە بۆی تەواو تەواو هەمووی قوڵپێک بات mix ێک بێ بەیەکەوە تێکەڵاو بێت باشە ئەو پێویستە بە چییە؟ ئەوەی کە پێویستمە ئێستا ئەمە بەتاڵ بکەین پیازەکە سەرەتا لەبەرەی تەڕترە و مریشکە بە تێکڕا سوور بۆتەوە پیاز و قارچکەکەمان قارچکەمان سوور کردەوە تا تاوەیەکی بەڵێ گەورەترەوە بەڵێ دواتر مریشکەکە سنگی مریشکەکە کە سوور کراوەتەوە لەگەڵ خوێە لەگەڵ کەمێک زەیت تێکەڵ بە پیاز و قارچکەکەمان بەڵێ و ئەوەی کە گرنگە ئەوەی کە ئەمێنێتەوە من ئاماژەی پێ بم بەهاراتەکانە بە تێکڕا باش بەهاراتەکانی تێەکەین پێویستمان بە کاری و پاپریکا بێت ئەڵبەتە پاپریکا چییە؟ ببوورە پاپریکاکە بۆ دیمەشقەکە بوو پاپریکا بیبەری شیرینی سوور کەچەپە بە powder ی بەڵێ ئەمە کاریەکەیە. چەنە کاری تێکەی بەپێی ئەو حەجمەی کە دروست بە بڕای من بە بڕای من بۆ دوو نەفەر ئێستا ئەمە خواردنێکی دوو نەفەری سێ نەفەری ئەبێت دوو نەفەر سێ نەفەر توانێ بخوا بۆ دوو نەفەر سێ نەفەر کەوچکێکی چێشتی پڕ. ئاساییە و بیبەری تون کە ئەوەش هەر ڕەنگی جوان ئەکات بۆ پێی کە کارەکەمان ڕەنگێکی ئاڵتونی هەیە ئەویش تقریبا بەڵێ ئاڵتونی و پرتەقاڵی یانی تۆزێک جوانتر تێکێکی ئین تا کەمێک سوورە بێتەوە سوور بۆیەوە سپاس دەکەم ئەوە کە بکێشی ئەوەی کامێنێتەوە کرێمەکە یەکین بەسرە ڕەنگەکەش ئێستا زۆر جوانە. زۆر زۆر جوانترە بێ. بەڵێ. کەواتە وەکو بینیمان شێف پێشتر پیاز و قارچکەکەی سوور کردبووەوە. بەڵێ. ئینجا دواتر بە هەمان شێواز سنگە مریشکەکەشی سوور کردبووەوە. دواتر هەردووکی تێکەڵ بەیەک کرد لەگەڵ کەمێک لە کاری لەگەڵ بیبەری سوور کە ڕەنگێکی زۆر جوانتری پێ بەخشیوە. پێم وابێ ئەونە بەسە. بەسە؟ بەڵێ ئەوانی تر تێکی نییە. تاو تێکەڵا بوو ئێستا کەمێک. فێریش من هەر دوای هەموو خواردن ئەوە یەکەم تەقەی چییە؟ زۆر باشە دەستەکانت خۆش بێ شێف. دیمە کچەکەمان لە تەواو بوونایە و خەریکە تەواو بێت بە تێکڕا. ئەوەی کە گرنگە و ماوەتەوە کاریەکەیە، کاریەکەش بەس کرێمەکەی ماوە. واتە دوای ئەوەی کە ئەوە کەمێک گەرمی باشی پێگەیشت، قرچە قرچ دەستی پێکردەوە جارێکی کە. کوژاوەتەوە شێف. کوژاوەتەوە. ئێستا هەیە؟ بەڵێ هەیە. زۆر باشە. قرچە قرچ دەستی پێکرد، کرێمەکەی یەکەین بەسەرا. زۆر باشە دەستت خۆش بێت، تۆ سەرقاڵی ئەمانە بە، ئێمە تەوەر و بڕگەی ترمان هەیە. لەگەڵ بینەرانی ئازیزا بەردەوامە بین. ئێه ئاری سڵاو لێ بێ. سڵاو لە خۆت. تاو باش فێر بووی لەوێ؟ زۆر باش فێر بووم. زۆر باش فێر بووم. بەس هەر بەس هەر کەسە و یانی دەستاوی دەستی تامێکی تری هەیە. لەوانەیە من ئاینە شێف بیکەمەوە تامێکی تری هەبێ. لەوانەیە لەوێ شێف خۆشتر بێ. هەر سایە 70 بەلایە بڕوات. لەوانەیە لەوێ شێف خۆشتر بێ. سایە 70 بەلای شێفا بڕوا قبوڵە. ئەمە کە ئێمە دروستی ئەکەین. لەو بڕوایەم دوای 10 ساڵ بتوانین لە ساڵ 70. ئەوە چیە شێف یەکجاریش وا تۆ خواردنەوە دروست مەکە کە ئێمە نەیزانین چۆن دروستی ئەکەین. ئەگەر بزات ئەو خواردنەی من نا نا ئاری پێم باشە یەک شت باس بکەم بۆ نمونە کاریەکەمان تێکرد کاری فەل بە تامێک دەرەچێت کاری قوتوو بە تامێک دەرەچێت کاری کیسەکان بە تامێک دەرەچێت واتە ئەمە بە تێکڕا ئەگەر کۆن و تازەش کۆن و تازەش ئەو کێشەی هەیە. کاری فەل و قوتوو چیتر؟ بە بڕوای من باشترینەکەیان بە بڕوای من باشترینەکەیان ئەوەی کە لای عەتارەکان بە فەلیە فرۆشرێت بە بڕوای منە من ئەمە قەناعەتی منە. چونکە ئەوانیش ناوبەناو ڕۆژانە تازەیەکەنەوە. بە بڕوای من ئەوە باشتر من خۆم لەوێ. ئێستا خواردنەکە هەر ئەوە ماوە داینین؟ ئەونەی نەماوە. هەنگاوی چی تری ماوە؟ هەنگاوی تر کرێمەکە ئەکەین بەسەر کارێکەیە تا تێکەڵاوە بێ و قوڵپێکەیە دوایەوە. کاتە؟ تا قوڵپەیە و تا تێکەڵاوە بێ و تا ئەیهێنی لێرە بەس ئەوەنە ماوە پیشانی بێ. جوانکاری و ڕازاندنەوە. جوانکاری و ڕازاندنەوەش. ئێه گەیشتی بە کوێ؟ کەوتین. ئاخەر زوو زوو سڵاومان لێ کردەوە. ئەمە هندێکەیە. ئەمە دیمەشقەکەیە. ئێ من بۆ لێم تێک چووە؟ ئاری بۆ ئەوەنە مەیلە بەلای خواردنی هندی و هندوستانەوە؟ ئاخ وەڵای ئەوەنە سوور بوو وتم لەوە ئەچێ ئەمە بە هینەکە بە خاڵە تووشەکان وای لێ هاتبێ. ئەمە دیمەشقەکەیە پێکهاتەکانی دووبارە ئەکەینەوە جارێکی تر ڕانی مریشک، گێزەر، قارچک، برۆکلی، تەماتە، ئەو بەهاراتەکانی خستە ناوی چی و چی بوون؟ کەچەپی powder. پاپریکا بوو. بەڵێ. لەگەڵ ئەو هینەکە زەنجەبیل. زەنجەبیل. ئاڵەتی ڕەش. ئاڵەتی ڕەش. و چی تریش؟ تۆ بیڵێ. بەیتە بەدڵی خۆتان شی تێکەن. بیرم چێەوە. دارچینی. دارچینی. دارچینی کە. ئەمە خواردنی دیمەشقی و مەغریبی بە تێکڕا ئەبێ کەمێک sweet بێ کەمێک شیرین بێ. شیرین و توند تێکەڵ بێ. عەلادینی جادایەنین. ویستم ڕەگ ئاری وا بڵێم لە دڵم. ئەمە بەم شێوەیە. باشە. ئەوە ڕانی مریشکەیە کە سوورمان کردەوە دوای پیشانمان لەناو پیازەکەیا پاشان قوڵپێکیە. ئەمە لابەم پێم وابێت باشە بێت. زۆر باشە دەستە خۆش بێ. جا ئێستا نزیکە لە کاتی نیوەڕۆ بەتایبەت خانمانی ئازیز ئەتوانن بۆ ئەم ژەمەی نیەڕۆ ئەم خواردنە زۆر زۆر بەتامە ئامادە بکەن. خاتوو شەرۆنە نێوانە چۆنە لەگەڵ خواردن؟ خۆ دروستەکەی یان نا یا بەس خۆی؟ بەڵێ من خۆم ئیش شێفم کردووە تقریبا لە کافتریای ماحەتێکی ناو سلێمانی بوو سێ ساڵ لەوێ ئیشم کرد تا ڕادەیەک یانی بەڵێ تامیمان بۆ بکە و هینی خۆتمان پێ بڵێ ڕای خۆتمان پێ بڵێ لەسەر ئەم خواردنە. جا شێفەکەمان زۆر دڵی گەورەیە ئەگەر بە دڵی شت نەبێ توانین تۆزێک لەمە بێنین زۆر ئاسایی. لانە تۆ حەزەکەی تۆزێک لەوە بێنە با خاتوو شنونە تامی کات لەوێ ئەو ئازیەت نەبێ. چونکە شێف ئەزانم حەزەکە ئەمە زۆر بە جوانی دەرکەوێت بینەران بزانن خواردنە دیمەشقیەکەی چییە. بە بڕوای من ئەگەر تون خۆر نەبیت لاچێ باش نەبێت. کێشەم لەگەڵ تونیان نییە. تەواو ئەمە؟ ئەوە touch ێکی ئاخیری ماوە کۆتا لەمسە ئەوەیش ئەوەیە ئەو قەیسی بکەین بەسەرا قەیسی کەمێک چی پێڵینەمە ئەمە هەر قەیسیە قەیسی شلێ قەیسی ئەوە ئەوە شلێ قەیسی نیە شێف هێشتا ئەوەی کە بۆ ئەوەی کە بۆ شلە بەکاریە ببورە تامێکی کە و ڕای خۆتمان پێ بڵێ. ئاسایی ئەگەر بەدڵیشتم نەبێ. بێگومان ئاساییە چونکە خواردن هەمیشە وایە یانی من جاری وا تۆ لە ماڵێکا خێزانێک خواردنێک دروست دەکرێ سیانیان بەدڵێتی و دوانیان شێف با یەک سیاسەتی ئاریشە پێ بڵێم هەتا بەیانی خەریکی خواردن بە بۆی دروست کە بەدڵ بێت یان لە ئاخیرا زانی چی ناڵێ زۆر زۆر خۆشە بە خراپ نەبوو قەت پێ ناڵێ زۆر خۆشە بۆ ئەوەی هەر بەردەوام بی ئەگەر ئێستا بە تۆ بڵێم زۆر زۆر خۆشە ئەم خواردنەی تر لەم شێوازەیە ئاستیت و ئاخر ئەمە هەندێک شتێ ستاندارە یانی ماڵ ئەکرێت وابێت بەس کاک دلێر لەوێ شایەتێکی بوایە ئەڵێ ئەگەر خۆش بێ ئاری یەکسەر ئەڵێ خۆشە بەس دیارە ناخۆش بوو. ئەوەش تەواوە. کاک دلێر زۆر حەزەکەم بڵێ زۆر زۆر ناخۆشە بۆی تر لێرەوە تەواو بینەرانیش ئاگادارن قەت خواردنی بۆ لێ نانێ. گازندەکانی نێو ماڵەوە مەهێنە بۆ نێو بەرنامە. ئەوەتم ژنەکەت لە نێو بەرنامەیە. ئاگاو لێیە؟ وایە ئاگاو لێ بوو. ئێمە زۆر ئەو دەستەواژەش بەکارێنین. ئەمە خواردنی دیمەشقەکەمان ئامادە بوو. باشە با خێرا ئەوەی تریش بێنین. ئەوی کەشیان تەقریبەن لە تەواوبوون نزیک بۆتەوە. خاتوو شەنو لە پێو چۆن بوو خواردنەکە؟ مادام تیژە خۆشە. مادام تیژە خۆشە. تام و شتی گرتووە هەستەکەی ناو با بڵێن ڕانەکە تامی گرتووە یان نا؟ تا ڕادەیەکی زۆر باش بەڵێ. تا ڕادەیەکی زۆر باش. تامی زۆر خۆشە. دەی نۆشی گیانە بێ. لەشت ساغ بێ. خۆشەویستان دوو جۆر مریشک ئەمڕۆ لەنێو پڕۆگرامی ڕۆژێکی نوێ و شێف پێشڕەو بۆی دروست کردین یەکێکیان دیمەشقی بوو ئەمەی کە هاوکارانم پیشانتانێن پێکاتەکەیتان بۆ دووبارە ئەکەمەوە تەماتە تەماتەی بەرسیمەکەی کە خۆی بەردەوام حەزەکە ڕەنگاو ڕەنگ کەمترین ئاوی تیایە برۆکلی گێزەر قارچک قەیسی هێنا کردی بەسەرا کەمێک کەرەوز وەکومان ڕانی مریشکە بۆ جوانکاری دەماری مریشکەکەی دەرهێنا ئەو دەماری کە وتی ئەم مریشکانەی خۆمان ئەگەر دەرزیە شتیکی لێدرابێ و دەماری نیتە دەرەوە سۆسەکەشی کۆمەڵێک ئاڵەت و بەهاراتی پێوە کرد بەم جۆرە دەرچوو. مەزبوتە شێف. جا شێف ئەگەر بیەوێت دەری خاکە بۆنی ئاواکە ئاواش ئەگا بۆی. تۆ کردت. تۆ ئەمە مریشک بەکاریە. چی و چی بوو پێکهاتەکەی؟ جارێکی تر بیڵێینەوە بۆ بینەرانمان. شێف ئەمە هەر ئەو chicken curry یە ئەوەی کە لەنێو زۆرێک لە ڕێستۆرانتەکانە. بە دڵنیاییەوە بەڵێ. واتە مەتڵەبێکی باشی هەیە، خۆریی باشی هەیە و خواردنێکی زۆر زۆر خۆشە. لەگەڵ برنجا، لەگەڵ سەموونە، ئەڵبەتە من وا حەزم لێیەتی. زۆر بەتام و بۆنیشی زۆر خۆشە. شتێکی زۆر زۆر خۆشە لای من بە تێکڕا. لەو بڕوایەشام نەگەر خۆم یانی تەواوی ئەو هاوڕێ و کەس و کار و ڕەفیق و تەواوی برادەرانیش کە سوتفاکە باش شێف پێکهاتەکانی بڵێینەوە. شێف من زۆر مەبەستمە پێکهاتەکانی بڵێینەوە. سنگی مریشک بۆ ئەمە بەکارهاو. بەڵێ. سۆسەکەی چی بوو؟ سۆسەکەی کرێم ئەو کرێم تەبخەکە بەڵێ. کرێمی پڕ چەوری. بەڵێ. چی تر؟ پیازت تێکرد پێم وابێت. پیازم تێکرد بەڵێ وابوو. چی تر؟ کاری، بیبەری توون. واتا ئەمیش توونە؟ بیبەری ئەڵبەتە ئەبێ توون بێت. بێگومان. و هەروەها چی تریش؟ شتێکی تریش بوو. وەڵای تۆ دروستی کردووە نازانین چی تر. ئاری چونکە دوو خواردنە من ئەو کێشانەم هەیە. چی چی بێت با بزانم. ئاڵەتی ڕەش بوو، کاری بوو. خوێ و پیاز و قارچک و کرێم تەبخەکە و بیبەری ئەوە پێکهاتەکانی بوو. بیبەری توری تونی سوور بوو. بیبەری توری شێش. ئازیەت نەبێ ئەڵبەتە. ئازیەت کێشە بزانین ئەوەی کارێکی چۆنە بۆ ئەوەی بینەرانمان ئێمە شتانی کەین بەس من ئەگەر ناخۆش بێ ئەڵێم ناخۆشە و ئەگەریش خۆشیش بێ ئەڵێم هیوادارم بتوانی ڕەخنە بگری. بێگومان هیوادارم. لە خواردنا زۆر زۆر باشم شێف لە تامکردنا زۆر زۆر باشم و هەندێک کەسیش ئەڵێ خواردن هەر ئەوەیە تۆ تێرت کا بە بڕوای من وا نییە ئەبێ چاوت تێر کا و لەگەڵ ئەوەشدا مەعیدەشت تێر کا. بە دڵنیاییەوە. زۆر باشە. ئەمەش تێستێکی بکە هەر بە چەتاڵەکی خۆ بزانە چۆنە. دەستتان خۆش بێ شێف من بۆ ئەوی نەچینەوە ئەوێ تامێکی ئەمە بکەم هەرچەندە زۆر پێ ناخۆشە. باش. هەستی پێ یەکەم. زۆر زۆر بەتامە ئەمە. وتم ها. هەتا بڵێی تونە هەتا بڵێی بەتامە. دەست و چاوت خۆش بێ شێف.